سڵاوتان لێبێت، بەیانیتان باش بینەران و بیسەرانی ڕۆژباشی کوردستان 24. خۆم بەخۆشحاڵ ئەزانم ئەمڕۆش لە ئەڵقەیەکی دیکەی پڕۆگرامە پڕ لە سوود و پڕ لە زانیاریەکانی ڕۆژباشی کوردستان 24 ەوە لەگەڵتانم. وەک دەزانن ڕۆژە بەهارەکانمان وردە وردەوە دەست پێ ئەکەن و پێشوازی لە بەهارێکی جوان و ڕەنگین دەکەین، بۆ هیوایەکە کوردستانێکی هەمیشە سەقامگیر و هەمیشە خەڵکێکی لە تەندروستێکی باشدا تێدا بەدی بکرێت. خۆشەویستان، وەک دەزانن بێگومان ڕۆژانە ئێمە کۆمەڵی بڕگە و بابەتان بە پێی ڕۆژەکە بۆ دیاری دەکەین و دەکەین بە تەوەری سەرەکی بەرنامەکەمان. ئەمڕۆش تەوەری بەرنامەکەمان سەبارەت بە پێدانی مۆڵەتی شۆفێری بۆ خاوەن تەکسیەکان دەبێت. ئەمە ئەو بابەتەیە کە باسی لێوە دەکەین و میوانەکەشمان لە ڕانیەوە لەگەڵمان دەبێت کە لە پۆلیسی هاتوچۆی ڕانیەوە کۆمەڵە پرسیاری ڕوبەڕوو دەکەینەوە بۆ ئەو کەسانی کە ئەمە لەلایەن جێگەی پرسیارە کە پێدانی مۆڵەتی شۆفێری بە چ شێوەیەک دەبێت، بە تایبەتی هی تەکسیەکە. جگە لەوانە ئێمە بابەتی دیکەمان بۆ ئامادەکردن، کۆمەڵە بابەتی سەرنجڕاکێش و کۆمەڵە بابەتی کللتوری، هەروەها بابەتی هونەری و بابەتی وەرزشیش بێگومان لە یادی ناکەین، چونکە دەزانین ئێوە هەمیشە تامەزرۆی ئەوەن کە باشترین بابەتەکان لە لای ئێمە ببینن. سەرەتاش با کورتەیەک لە هەواڵە سیاسیەکان دەست پێ دەکەین بۆ بزانین کە لە ناوچەکە چی دەگوزەرێت و ئێمە لە ڕووی سیاسی و لە ڕووی شەقامی سیاسیەوە لە کۆی ئەم وڵاتەداین. با پێکەوە بچینە کورتێک لە هەواڵەکان، دواتر دەگەڕێینەوە ناو بڕگەکان بەیەک. پەرلەمانی عێراق بڕیاری دا بە تەواوکردنی ڕێکارەکانی بە پارێزگاکردنی هەڵەبجە. دکتۆر بەشیر حەداد جێگری سەرۆکی پەرلەمانی عێراق ڕایگەیاند، پەرلەمانی عێراق حکوومەتی ڕاسپارد بۆ چەسپاندن و جێبەجێکردنی تەواوی ڕێکارەکانی بە پارێزگاکردنی هەڵەبجە. لە یادی کارەساتی هەڵەبجە، پەرلەمانی عێراق بە کۆی دەنگ بڕیاریدا لەسەر تەواوکردنی ڕێوشوێنەکانی تایبەت بە ڕاگەیاندنی بوونی هەڵەبجە بە پارێزگا، ئەو دەنگدانەش لەسەر پێشنیازێکی سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەران هات و وەک پشتیوانییەک بۆ هەڵەبجە و ڕێزلێنان لە شەهیدان و کەسوکار. بەهۆی دووبارە پشێوی و ئاڵوزی نێوان پەرلەمانی عێراق، کۆبوونەوەکە بۆ ڕۆژی پێنجشەممەی داهاتوو دواخرا. شێروان دووبەردانی، ئەندامی پەرلەمانی عێراق بە کوردستان 24 ی ڕاگەیاند، پرۆژە یاسای دادگای باڵای فیدراڵی دژی کوردە و شیعەش پێشنیازەکانی کورد ڕەت دەکاتەوە. ئەو پەرلەمانتارەی عێراق وتیشی، نەبوونی کۆدەنگی کورد لە بەغدا جێگەی داخە. یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا ڕایدەگەیەنێت هەرێمی کوردستان بەهەشتی پێکەوە ژیانە. جۆی هۆت، یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا ڕایدەگەیەنێت لە پاڵپشتی هەرێمی کوردستان بەردەوام دەبین و هەرێمی کوردستان بەهەشتی پێکەوە ژیانی پێکهاتەکانە لە عێراق و پارێزگاری لە دەستکەوتەکانی دەکەین. یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا ڕاشیگەیاند هێزی سەربازی سیاسی گەورەشمان لە عێراق و هەرێمی کوردستان هەیە و پارێزگاری لە دەستکەوتەکان دەکەین. و دەوروبەری دیمەشقی بۆتە دیارە بۆتە ئامانج، یاخود ئاژانسە فەرمیەکانی حکوومەتی سووریا ڕایدەگەێنن کە سیستەمی بەرگری ئاسمانی سوپای سووریا ژمارەیەک موشکی ئیسرائیلی لە ئاسمانی دیمەشق خستۆتە خوارەوە. گوتیشی ئەو موشەکانەی ئیسرائیل کە لە باشووری دیمەشق کەوتونەتە خوارەوە هیچ زیانێکیان نەبووە و موشەکەکانیان لە ئاسمانی دیمەشق تێکشکاندووە. ڕوانگەی سووریش بۆ مافەکانی مرۆڤ ڕایدەگەێنێت ئیسرائیل کۆگای چەکی میلیشیاکانی ئێران لە نزیک دیمەشق کردۆتە ئامانج. تەقینەوەیەکی بەهێز لە عەفرین ڕوویدا. سەرچاوەیەک لە عەفرین بە کوردستان 24 ڕاگەیاند ئۆتۆمبێلێکی بۆمبڕێژکراو لە نزیک قوتابخانەیەک لەسەر ڕێگەی جێندرس لە عەفرینی ڕۆژاوای کوردستان تەقیوەتەوە و بەهۆیەوە دوو پۆلیس گیانیان لەدەستدا و دووی دیکەش بریندار بوون و تا ئێستاش هیچ لایەنێک بەرپرسیارەتی خۆی لە تەقینەوەکە ڕانەگەیاندووە. کۆتاییمان بە کورتە هێنا، با بڕۆین بۆ بڕگەکانی دیکە. بەڵێ، هەروەک لە سەرەتای پرۆگرامەوە باسم کرد کە ڕۆژە بەهاریەکان چەند ڕۆژێکی دیکە پێشوازی. لە سروشت و لە جوانی دەکەین لەو وەرزە جوانە و بێگومان دەسپێکی وەرزی بەهاریش لە لای ئێمە بە نەورۆزی ڕەنگین دێت. نەورۆزیش بە سومبول یاخود بە جەژنێکی نەتەوایەتی کورد بەناوبانگە و جگە لەوە ئەوەی کە وای کردووە کە جیاواز بێت و بیناسینەوە کە جەژنی نەورۆزە ئەویش ئاگرەکەیەتی و ماوەی چەند ڕۆژێک لە ئاکرێ بۆ ئامادەکردنی ئەو ئاگرە یاخود دروستکردنی ئەو شێوازەی کە ئاگرەکە دەبەنە سەر چیاکان گروپەکانی گەنج و لاوان دەستیان کردووە بە ئامادەکاری بۆ دروستکردنی مەشخەڵەکانی ئاگری نەورۆز کە ساڵانە لە ڕێگەی ئەم مەشخەڵانەوە جوانترین دیمەنەکانی ئاگری نەورۆز لە ئاکرێ بەرچاو دەکەون. کاتێکا گەنجەکانی ئەو شارە بە هەڵگرتنی ئەو مەشخەڵانە بەسەر چیاکاندا سەردەکەون و دیمەنێکی زۆر جوان و سەرنجڕاکێش دەبینین کە بەسەر چیاکەیا وەکو هێڵێکی لێهاتووە کە خەڵکەکە دەچنە سەرەوە و لەوێ ئاگرەکە دروست دەکەن و ئامادەی دەکەن بۆ ڕۆژی نەورۆز. با پێکەوە ببینین. ئەو ساڵەش ئەمێ پێرا بین کە چەند ڕۆژێکێت ماین بۆ ڕۆژا بیستێ بۆ ڕۆژا کەرنەڤاڵا نەورزێ نهو ئەم بەرهەڤیەت خود کەین کە خەتیرەت خود چێت کەین طبعا ئەف ساڵە ئەکی ئەم خڕ زانین بەر نەخۆشیا کۆرۆنێ ئاهەنگ ناهێتە گێران مە احتیمامە خو پتر یادایە سەر خەتیرە کە ئەف ساڵە بەس ئاگری هەلکەین و. ئەڤ دۆرێ تەبعەن دەبیت یە تەڕ بیتن و تەلیسێ کنترە دەبیت دو تەلیسێت کنتر بیتن هەتا پۆڤژ دۆ پتر خۆ بگریتن تێلەکەش تێلا سەبێیە دۆ پتر قۆیم بیتن هەتا سەعەتێکی خۆت گریتن و تێتە پەید کرن و بێ منەت ئەم چینە سەرێ کەلێ و تێینە بخۆرێ و ئۆگرێ مەش هەر یە هەلە. پشتی سەرهەلدان 1991 پاشان چەند ساڵەکەش ئەم هەر پێ ڕاست بووین پشتینگی مە هزراخۆ کرد کە تشتێکی واتت بکەین کە کەڤنەڤاڵە نەوروزی ئێکجار پێشکەویتن و خەلکەک چاوەڕێ مەبیتن و مە ڕابوون مە دەست خەتیرا کردن ساڵ ئەولی ساڵ 1997 مە 21 خەتیر چێکردن و برنە سەرێ کەلان میری ڕاستی هەموو خەلکێکی بدلێوان بوو ئێجا مە دەست پێ کرد ساڵ دیوێ 200 و 300. ئینشاڵڵا بە هاتنی ئەم نەورۆزە هەرچی نەخۆشی و ناخۆشیە هەیە دوور دەکەوێتەوە لێمان پێدەنینە ساڵێکی کوردی نوێوە و ساڵێک دەبێت پڕ لە سەرفرازی و پڕ لە سەلامەتی و پڕ لە خۆشی بۆ هەموو کورد و کوردستانیان. باشدا با باسی بابەتێکی دیکە بکەین کە هەر دیسانەوە پەیوەندی بە شوێنە بەرزەکانەوە هەیە یاخود ئەتوانین بڵێ ئەو شوێنانەی کە ناتوانرێت دەستی تەکنەلۆژیا یاخود دەستی ئامێرە پێشکەوتوەکانی کشتوکاڵی پێ بگات ئەگەرچی ئامێرە کشتوکاڵەکان لەم ساڵانەی کۆتایی زۆر پێشکەوتنی بەخۆیەوە بینیوە بەڵام کار ئاسانیشی کردووە باوەش بڵێین بەڵام لە هەندێک شوێن هێشتا بەشێک لە جوتیاران لە گوند و ناوچە دوورەدەستەکان بە تایبەت ئەو ناوچانەی کە ڕێگەکانیان سەختە ئاوەک وتم ئێستا سەر شاخ و دۆڵ و ئەو شوێنانەیە ناتوانن ئەو ئامێرانە بێگومان بەکاربێنن بۆیە گوێدرێژ و ئەسپ و گا بۆ جووتکردن بەکاردەهێنن. لە گوندی سەرگەڵو لە سنووری قەزای دوکان. ئێستا وەرزی کێڵانی ڕەزی ترێ دەینەکانە و ئەوە دەزانین کە جوتیاران دەبێ بۆ ئەو ناوچانەی کە سەختن ئەسپ و گاجووت بکەن و ڕەزەکانیان لەوێ بەو شکڵە یان بەو شێوەیە بکێڵن، چونکە کارکردنی تراکتۆر لەو ناوچەیە سەختە و ئەستەمە. ترێی سەرگەڵو زۆر بەناوبانگە و بەتامیشە و کێڵانی زەوی ڕەزەکانیش بە ئەسپ و گا ئەگەرچی زەحمەتێکی زۆری هەیە، بەڵام سوودیشی بۆ ڕەزەکانی ترێ زۆر زیاترە، بۆیە تامەکەی ئاوها خۆشە، چونکە هەموو شتێکی هەر لە کێڵانی زەویەکەیەوە سروشتییە، تا ئەو دەمەی کە لێی دەکەنەوە و دەیچنن و دەیهێننە بەردەمی ئێمەی هاوڵاتی. با پێکەوە بینەر بین. جووت بە گای ئەکرێ بە گوێ درێژ ئەکرێ بە ئێتریش ئەکرێ جووتی گای جووتەکەی جوانترە بەس بە ئیسراحەتە لەوێ چە من ئەتر گا ڕۆژێک جووتی ئەڵێنە من بە دوو ڕۆژی گا ڕۆژ من هەڵنێنەوە جووتی کەریش وەک ئێستی هەر ناڕوە یعنی گاکە لەما خاوترە بەس جووتی لە هەمان جوانترە جووتی ئێستا سا بە حساب لەسەر گەڵ و دەرەجەیەکە لە هەموو شوێنێکە لەسەر گەڵ هەموو شوێنێکی جووتی گای جووتی ئێسان باشترە لە گا و کەریش جووت هەیە بەعزێکمان مانگی دوانزە بۆ یەکەی کێڵین ئەوەکەی کەشێکە تا ئەم کاتانەوە لە مانگی دووە بۆ دووە تا مانگی سێ 21 سێ هەتا عەدو سەری پۆخ و شتێکانەوە جوو لێرە جووتە گای تایە باکەی ئێستر و کەرن عیب نەبێ هەیە ئی خۆی کێڵەوە هەیە ئی خەڵکی کێڵەوە زۆری من بخۆم ڕەزم یاری خەڵکی کێڵم بۆ هەندێک شو قورسە سە من ڕاتم لەگەڵی لەچە قورس نەبە لای منەوە هەندێک کرێکاری قورس نەبە لامەوە من لە 2007 و 8 معدلی جووتێکم هەموو ساڵە من هەتاکو ئەم ڕۆکانە. شارەزاوی ئێستا کاکە هەمانە جووتیار هەر جووتیار نییە ئێستا کاکە من بە لەبای لای باسکەش باشم هەیە شکە باشتر یعنی هەرکی بەنەوەیەک هەرکی جووتی خۆی جا ئەو جووتی منە بیبینە بزانە چۆن چۆڵدراوە ئێستا من ڕەسە بە تراکتۆری نیوەیە چۆڵدر لای خوارەوەی بەڵام کابرا لەوێ حەزی لێی نەبێ بنمێوەکان ناگرێتەوە ئەبێت تا بارستایی کە بۆ بارستایی کەرەش بۆ مێوەکەی شێڵ نەک بۆ عەرزەکەی لە بەخاتی مێوەکانی شێڵن هەمووی زۆربەی زۆر لێرەکانەوەی بەعزش نەوە کە مێوەکە بچووک بڵێن بە تراکتۆر یا تەختێ زۆر تەخت بێ ئەنجی کاکە هەموو بۆڵاخی شۆڵدرا. من ئەم بانی ئێستا سەعات حەوت نو ناو ڕزیا بووم یانی 7:30 حازری جوتی بووم هەتا چوار چوار و چارەک جوتیەکەین من ئەگەر نزیک دەوری ناوجە سەر شوێنەکەم نزیکەدا چوار چوار چارەک جوتیەکەم سەعات نۆ ڕایگرین بۆ نۆ نیو کنایشی تەنگاوە خۆی دوانزە ڕایگری بۆ یەک سەعات دوو نیوش ڕایگری چارەک وەسە چارێک ڕایگری سەعات سێش هەتا سەعات چوار دوایی ڕای نەگریەوە بەپێی ڕۆژەکە بڵێن ئێستا ئەمە دوو ڕۆژی سوشی ماوە جارە ئێستا تۆ ڕۆژەیە بڵێن دوو ڕستە ڕستنە پێ عیبە جیە لەبێتە ساعت چوار و نیو پێنج چارەک بۆ پێنج ئاوای لێ دێ. گایە کە سندێکی کە هەورارەکە ئەو ڕای دەشێشێ قینە بەسەرەوە سوک بیان گرانبەر ڕای دەشێشێ بەڵام بنەمانە گوێ درێژوانە ئەو تاقەتی ئەمانیان نییە. ئێواران کە کامان بۆ دەکرد جۆشیان لەگەڵە دێنێ بەیانیانیش عەینی شت ئەوە خزمەت دەبێ خزمەت کرێ بەبێ خزمەت نابێ. ئەوە حەیاتەکە خۆشە ئەوتان نا نە قڕێ هەیە و نە هیچی ئەو دارە ڕقەی خێ مرۆڤ ڕادەوەستێ ناڕوا ئەوە تا ئێوار لەوێ ڕاوەستێ ناڕوا ئۆحا کەس نییە لەو دنیایە بێ خەفەت بێ. هەموو وڵاخێک جووت ناکە من پار دوو دانم هەبوو جووتی ناکرد فرۆش وسام دوم کڕیون لە کوڕش خۆمانم کڕیوە بە شەرتی جووتی یعنی بڵێن ئێستا بێ ڕابێت لەگەڵ جووتی هەموو وڵاخێک هەر جووتی ناکە هیچ داهاتێکم نییە غیر ئەم جووتە نەبێ یا کرێکاری ئەمە بەس ئەمە کاکە من ئەگەر چوار ڕۆژ جووت بکەم بەشی ماژێک مەکە لێ ئەگەر زوو ڕەز نێتە پێش ئەوە تەقری پانزە ڕۆژگە جووت لەسەر جووت دەکرێ بەڵام ئەگەر ڕەز بێتە پێش و باران نێڵێ ئەوە هیچ ناکرێن و تەواو. هەروەک چۆن لە کوردەواری دەوترێت مشتێک گەنم نمونەی خەرمانێکە، تانیا عەلی و هەروەها حاجی ئەنوەر دوو جوتیارن کە نمونەیەکن لە کۆمەڵێک زۆر لە جوتیارانەی کە بەم شێوازە پڕ لە. ئەستەمی و پڕ لە زەحمەتیە ئەو بەرهەمە جوانە دێننە بەرهەم بۆ ئێمەی هاوڵاتی با ئێمەش پاڵپشتی بەرهەمە ناوخۆیەکانی خۆمان بە تایبەتی ئەو بەرهەمانەی کە هی جوتیارەکانی خۆمان و هی زەوی کوردستانی خۆمانە پاڵپشتیان بکەین و کڕیاری ئەو جۆرە بەرهەمانە بین. بەڵێ دەچینە سەر تەوەری بەرنامەکەمان کە باسمان کرد زیادبوونی ئۆتۆمبێلە بێ سەرەتاکان و هەروەها چۆنێتی یەکلایی کردنەوەی مامەڵەکانیان و ئایا چۆن تابلۆیان پێ بدرێت کە بێ سەرەتان و بێ ئەوەلیاتن، هەروەها کێن ئەوانەی کە دەتوانن مۆڵەتی شۆفێری تایبەت بە تەکسیش دەربهێنن، دیارە ئەمە پرسیارە بۆ ئەو کەسانەی کە پیشەیان کاری تەکسی کردنە و هەروەها مۆڵەتیان نییە، ئێمە سەبارەت بەمە کاروخ مەولود بەرپرسی بەشی تۆمار لە بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی ڕاپەڕین میوانمانە کە لەگەڵمان دەبێت ئەمڕۆ کاک کاروخ ئەم کاتەت باش کاک کاروخ. باشە من لێرەوە لەگەڵ کاک کاروخ قسە ئەکەم. بەیانیت باش کاک کاروخ هیوادارم کە تەندروست و سەلامەت بیت. سەرەتا با بزانین هیچ ئامارێکتان لەبەر دەستا هەیە بۆ ئەوەی بزانین چەند ئۆتۆمبێل لە سنووری ڕاپەڕین بە گشتی بێ ئەوەلیات یاخود بێ سەرەتان سەرەتایەکیان نییە؟ زۆر سپاس ئێمە تا ئێستا وەکو لە لە بڵاونامەی یەکی 2020 کە لە گشتی هاتوچۆ بۆ ئێمە هاتووە ئێمە دەستم لە حوتی سێوە دەستمان کردووە بە سەرژمێریکردنی ئەو ئۆتۆمبیلانەی کە بێسەرەتانە تاوەکو 25 سێ بەردەوام دەبێ ئەم سەرژمێریکردنە. ئێمە لیژنەیەکی تایبەتمان پێکهێناوە لە بەڕێوەبەرایەتی خۆمان لە دوو ئەفسەر و حەوت کارمەند بۆ هەستان بەو ئیشە کە ڕۆژانە لە سەعات هەشت و نیوەوە تاوەکو یەکی دوانیوەڕۆ بەردەوام دەبین. وەکو ئامارێکی تەواو دەقیق لەبەردەستمدا نییە بەس ڕۆژانە ئێمە بە بە ئەنەی بە گشتی 200 سەیارە بۆ 250 ئۆتۆمبیل لای خۆمان سەرژمێر دەکەین. بەڵێ کاک کاروخ ئەو ئۆتۆمبیلی بێ سەرەتا. باشە کاک کاروخ کەواتە 150 بۆ 200 ئۆتۆمبیل ژمارەیەکی زۆرە بۆچی لە سنووری ڕاپەڕین بە تایبەت ئەو ئۆتۆمبیلە بێ سەرەتایانە هەن هۆکارەکەی چییە؟ وەڵای لە زۆربەی شوێنەکان پێم وابێ ئەو ئۆتۆمبێلانە هەیە لەوانەیە لە هەندێک ناوچە زیاتر بێ وەکو لە ناوچەکانی تر بەڵام لە پارێزگاکان لەوانەیە کەمتر بێ بەس بەڕاستی لە ئیدارەکان و ئەو شوێنانە لەوانەیە بەهۆی هەرزانی نرخەکانی ئەو ئۆتۆمبێلانەوە خەڵکانی ئێرە باشتر یانی زۆرتر بیانکڕن مەسەلەکە ئەوەیە دەنا وەکو ئەوە لە هەموو ناوچەکاندا ئەو جۆرە ئۆتۆمبێلانە هەیە چ سەرژمێرەکە بۆ گشتییە لە کە ئێمە قسەمان لەگەڵ زۆربەی بەڕێوەبەرایەتیەکان کردووە زۆربەیان ئەو ئۆتۆمبێلە بێ سەرەتایانەیان زۆرە. باشە کاک کاروخ جگە لەمە ئۆتۆمبێلی بێ سەرەتا بێگومان هەر شتێک کە ناونیشانێکی لەگەڵا نەبێت کۆمەڵێک کێشە بەدوای خۆیا ئەنێتەوە گیروگرفت دروست دەکات تا چەند ئەو ئۆتۆمبێلانەی کە بێ سەرەتان دیارە زۆربەیان تابلۆیان پێوە نییە و ئەمە تووشی گرفتتان ئەکات چۆن مامەڵە لەگەڵ ئەو گرفتە ئەکەن؟ وەڵای جا ڕۆژانە ئێمە بە تەکید مامەڵەیان لەگەڵ دەکەین بەپێی ئەو سەرپێچیانەی کە ئەنجامی دەدەن چونکی ڕێژەکەیان گەلک زۆرە لە ناوچەی کەی ئێمە و ئەو ئۆتۆمبیلانەی کە سەرپێچی دەکەن ئێمە مامەڵەی یاساییان لەگەڵ دەکەین و هەروەها مەفرەزەمان هەیە ڕۆژانە لە زۆربەی ناوچەکان و کە بۆ ئیجرائاتکردن لەگەڵ ئەو ئۆتۆمبیلە بێ سەرەتا و هەروەها ئەو ئۆتۆمبیلانەی کە سەرپێچی یاساکانی هاتوچۆ دەکەن. باشە کاک کاروخ، بێگومان ئەو ئۆتۆمبێلانە کە لە کامێرا ئەدەن بە تیژییەکی زۆر یاخود بە خێرایەکی زۆر تێ ئەپەڕن، ئەمانە هەموویان چۆن ئەڵێت غەرامەیان دێتە سەر یاخود بە شێوازێکی تر ئەگەر سزایان بەسەرا بسەپێنرێت و ئەبێ بڕە پارەیەک بدەن، چۆن ئەمانە مامەڵەیان بۆ دەکرێت، چۆن دەناسرێنەوە، ئەگەر وابێت شێوەیەکی زۆر ئەنێنەوە. بەڕاستی ناسینەوەیان تۆزێک ئەستەمە چونکی ئێمە ڕێژەیەکی ئەنی زۆرە ئەو ئۆتۆمبیلانە ئەنی کەم نییە ئەستەمە بەڵام ئەگەر بەڕاستی هەوڵ بدرێت ئەو ڕقەمە ئەو ئۆتۆمبیلانە ڕقم بکرێن یاخود شتێکیان بۆ بکرێت ئەنی پێشینەیەکیان هەبێت لە بەڕێوبەرایەتەکانی هاتوچۆ ئەو کاتە ئێمە دەتوانین خاوەنەکانیان بناسینەوە و ئیجرائاتی یاساییان بەرامبەر بکەین بەڵام ئێستا بەڕاستی تۆزێک ئەستەمە مانەی بۆ بەڕێوبەرایەتیەکانی هاتوچۆ بۆ هەموومان ئەستەمە چون ڕێژەکانیان زۆرە. باشە داواکاری گشتی ڕانیەش مانگی ڕابردوو داوای ئەوەی کردبوو کە دەست بەسەر ئەو ئۆتۆمبێلانەدا بگیرێت چونکە لەوەتەی ئەو ئۆتۆمبێلانە. هاتونەتە سەر شەقامەکان یاخود ژمارەیان زۆر زیاتری کردو لەگەڵەوەشا ئەتوانین بڵێین کێشەکان زۆر زیاتر بوونە، ڕێژەی تاوان زیادی کردووە، سەرپێچیەکان زیادی کردووە، ئەمانە هەمووی لەلایەک بوەستێت ئەو بڕیارە جێبەجێ دەکرێت؟ بەڵێ زۆربەی ئەو بڕیارەی کە لەلایەن داواکاری گشتیەوە دەرچووە بەڵێ ئێمە جێبەجێی دەکەین جێبەجێشمان کردووە بەڵام بە تایبەتی لەسەر ئەو ئۆتۆمبێلانەی کە لەلایەن یاساوە ئاراستەی ئێمە دەکرێن یانەی کە دەگیرێن تووشی ڕووداوی هاتوچۆ دەبن یان تووشی کێشەیەکی یاسایی دەبن کە ڕەوانەی لای ئێمە دەکرێن ئێمە ئەو ئیجرائاتە یاسایانەیان بەرامبەردا دەکەین. باشە. بەڵام وەکو ئەوە بڵێم هەموو ئەو ئۆتۆمبێلانە چونکی ڕێژەکانیان زۆرە هەموو ئەو ئۆتۆمبێلە ناتوانرێت دەست بەسەردا بگیرێت و بیان نێرینەوە بۆ گومرگ و گومرگ بکرێن و بێنەوە. باشە کەواتە ئەڵتەرناتیڤێک یاخود جێگرەوەیەک لە جێی ئەو بڕیارە کە دەڵێی ئەستەمە ناکرێت، چ شتێک هەیە کە جێگرەوە بێت بۆی کە ئەو تاوانانە کەم بکرێت؟ وەڵاهی جێگرەوەکەی تەنها ئەوەیە یان تابلۆ بدرێ بەو ئۆتۆمبێلانە یاخود ینی شتێکیان بۆ بکرێت کە بتواندرێت ئەو ئۆتۆمبێلانە بناسرێنەوە دەنا هیچ لە بەڕێوەبەرایەتیەکان لە پێشتردا ئاڕم درا بۆ ئۆتۆمبێلانە دیارە لە ساڵی 2017 و 2019 ئەو ئۆتۆمبێلانە بەڕاستی ڕقەمیان دراوە پێیان زۆربەیان کە ئەو ئۆتۆمبێلی بێ سەرەتا بوونە بڕیارەکەش لای وەزارەتی ناوخۆیە چ بڕیارێک دەدا ئێمە سەرەتا سەرژمێری دەکەین دوای ئەوە بڕیارەکە لای ئەوانە چ بڕیارێک دەدەن ئایا ڕەقەمیان دەکەن ئایا دەتوانن ئاڕمێکیان بدەنێ یان هەر تۆمارکردن بێ بۆ ئەوەی بتوانرێت ئامێرەکان ئامارەکانیان بزانین چەند ئۆتۆمبێلە لە ناوچەکان. کاک کاروخ جۆرێکی دیکە لە ئۆتۆمبێل هەیە ئەمان بێ سەرەتان جۆرێکی ترێ ئەمە بە گشتی هەموو جۆرەکانی گرتەوە بەڵام دانەیەک ترەیە کە پێڵەن مەلیکە ئەوە تا ئێستا ڕێگە پێدراوە کە بۆ ناو سنووری ڕاپەڕین بێت یاخود لەو جۆرە لە ناو ڕاپەڕین هەیە؟ بەڵێ هەیە بەڵێ ڕێژەیەکی زۆریش هەیە بەڵام وەکو ئەوە بڵێم ڕێپێدراو بێ هاتووە ئێمە بەڕاستی سەرچاوی هاتنەکەشی نازانین بەڵام ڕێژەیەکی زۆر ئەم ئۆتۆمبیلانە هەیە لە ناوچەکەی ئێمە لە زۆربەی ناوچەکانی تریش هەیە بەڵێ یانی لە شاری سلێمانیش هەیە و هەروە لە ڕاپەڕین و دەڤەری ڕاپەڕینیش زۆرە بەڵێ. باشە کەواتە بەو شێوە بێوە نازانن بە چ شێوەیەک دێت لەولاشەوە ئەو ئۆتۆمبێلانەی کە بێ سەرەتان ئەمە دەبێتە هۆی کێشە من کە سەرەتا دەستم پێکردوتم ئەمانە دەبێتە هۆی ئەوەی کە با بڵین تۆم تاوانی زیاتر کێشەی زیاتر زیاد بکات با من ئەمە لە خۆتەوە گوێبیست بین و بینەرانیش بە هەمان شێوە چونکە جەنابت لایەنی پەیوەندیداری تا چەندە ئەو جۆرە ئۆتۆمبێلانە دەبنە هۆی ئەوەی کە ڕێژەی تاوان زیاد بکات ڕێژەی سەرپێچی زیاد بکات و ڕێژەی ئەوە غەرامە وەرنەگرتووەکانیش زیاد بکات. بەڕاستی دەبێتە هۆی ئەوە زیادیشی کردووە ئەگە بڵین زیادی نەکردووە بەڵام دەبێت کانەی وا هەوڵ بدرێت لەلایەن هەموو بەڕێوبەرایەتەکانەوە لە وەزارەتی ناوخۆ و بەڕێوبەرایەتی گشتی هاتوچۆشەوە کە ئێمە هەوڵ بدەین ئەنی ئەو کێشەیە چارەسەر بکرێت حەلێک بۆ ئەو کێشەیە بدۆزرێتەوە بۆ ئەوەی ئەو ئۆتۆمبیلە بێ سەرەتایانە نەتوانن بسوڕێنەوە هەرچەندە مانەی تاوان ئەگە بڵین تاوان بەڵێ تاوان زیاد دەکات ئەتۆ کە نەتوانیت ئەو ئۆتۆمبیلە تابلۆی پێوە نەبێت دیاوە شێوازیان زۆربیان ئۆتۆمبیلەکان وەک یەکە بۆیە ئەستەمە کۆنترۆڵکردنیان. بەڵێ کاک کارۆخ ماوەیەک لەمەو پێش بەڕێوەبەرایەتی پۆلیسی ڕاپەڕین داوای ئەوەی کرد کە لە خەڵک ئەوانەی کە دەیانەوێت مۆڵەتی شۆفێری دەربکەن بە تایبەتی هی تەکسی بێن و سەردان بکەن بۆ ڕایکردنی مامەڵەکانیان تا چەندێ خەڵک جێبەجێی کردووە و بەدەم داواکەوە چووە و شێواز یاخود میکانیزمی دەرهێنانی ئەو مۆڵەت پێدانە بۆ شۆفێری تاکسیەکان بە چ شێوەیە؟ دیارە ڕێژەیەکی زۆریش تەکسی لە ناوچەکەی ئێمە هەیە لە دەڤەرەکەی ئێمەدا سەردانیشیان کردوینە زۆربەی ئەو بەڕێزانەی کە تەکسیان پێ سەردانی ئێمەیان کردووە بۆ ڕایکردنی مامەڵەکانیان بۆ ڕایکردنی مامەڵەکاشتیان سەرەتا دەبێت بچنە بەڕێوبەرایەتی گواستنەوەی ڕاپەڕین پشگیریەک بێنن لەوێ فۆرمێک پڕ دەکەنەوە کە فۆرمەکەیان پڕکردەوە دەچن بۆ بەڵگەی تاوان و و هەروەها ئاسایش کە پشتگیریان بکەن کە ئەوانە هیچ کێشەیەکیان نییە. دوای ئەوە دێن بۆ لای ئێمە لە بەشی IT، ئێمە نووسراوێکیان بۆ دەکەین بۆ. بایۆمەتری لە بانقی باخان لە سلێمانی بۆ ئەوەی کە بزاندرێ ئەو هاوڵاتیە ئایا فەرمانبەرە یاخود فەرمانبەر نیە یان خانەنشینە ئایا شمولی ئەوە دەکات کە بتوانێت تەکسی لێ کەواتە با بخوڕێت لێرە ڕاتگرم یاخود کاک نا. کاروخ دوای بزانین ئەوە کێن دەگەڕێتەوە ئەوانەی لای کە ئێمە. مافی ئەوەیان هەیە بەڵێ. با بزانین کێن ئەوانەی کە مافی ئەوەیان هەیە ئەو تۆمارە وەربگرن یاخود ئەو مامەڵەیە مۆڵەتی شۆفریە وەربگرن. زۆربەی لەو کەسانەی کە خانەنشین کراون، دیارە بە پلە ئێمە ناتوانین دیاری بکەین، چونکی بایۆمەتری دیاری دەکات کە ئەو کەسانە کێنە. دوای ئەوە ئەو کەسانەی کە بێکارن و خەتی تەکسیان هەیە، مانای فەرمانبەری حکوومەت نین، مامۆستا نین، ئاسایش نین، پۆلیس نین، ئەوانە نینە، ئەوانە شمولیان ناکات مامۆستا و ئەوەی کە فەرمانبەری حکوومەتە. بەڵام ئەوانەی خانەنشینن کە پلەیەکی نزمیان هەیە لە خانەنشینیدا، دەتوانن بۆ بژێوی ژیانیان یان کاسبکاران بتوانن تەکسی مۆڵەتی تەکسی بەدەست بێنن. باشە پێشتر وەزارەتی ناوخۆ بڕیاری پێدانی تابلۆی بە ئۆتۆمبێلە بێ سەرەتاکان دەرکرد، تا چەندێک ئەو بڕیارە چووە بواری جێبەجێکردنەوە کاری پێ ئەکرێت و ئەگەر کاری پێ دەکرێت مەرجەکانی چین؟ پێ بڵێم لەو ئەمساڵ بڕیار نەدراوە کە بڵێم تابلۆ بدرێتە بە ئۆتۆمبێلانە تەنها لە 2017 و 2019 ئەو بڕیارە درا بەڵام ئێمە وەکو تێبینیمان کرد لەوانەیە خەڵکێکی زۆر نەچووبێت ئەو تابلۆی بۆ ئۆتۆمبێلەکەی تۆمار کردبێت لەبەر چی لەبەر ئەوە ڕێژەی ئەو پارەی کە دیاری کرابوو هەرچەندە دابەزێنرا پارەکە زۆر کەم کرایەوە بەڵام ئۆتۆمبێلەکان زۆربەیان ئۆتۆمبێلێکی ئەنەی نرخەکانیان کەمە ئەو نرخانەی کە حکوومەتیش دایناوە بۆ تابلۆکان بەڕاستی زۆرە بۆیە زۆربەی هاوڵاتیان بەدەم ئەوە ناچن کە ئۆتۆمبێلەکانیان تۆمار بکەن بە تەواوی ئەنی ڕێژەی ئۆتۆمبێلی بێسەرەتا یانی وەک خۆی ماوەتەوە زۆر ئەوە نەکراوە تۆمار بکرێت ڕێژەیەک تۆمار کراوە بەڵام ڕێژەیەکی زۆر نا ئێمە تێبینیمان کردووە کە لە ناوچەکەی ئێمە ئۆتۆمبێلی 2000 بۆ 2005 چوار ئەوانە زۆر زۆرە ئەو ئۆتۆمبێلانەش کە بتەوێت تۆماریان بکەی پارەیەکی زۆریان دەوێت خەڵکیش ئامادە نییە ئەو پارەیە بدات دەبێت ڕێژەیەکی پارەیەکی کەم بێت بۆ ئەوەی بتوانێت تۆماری بکات. بەڵێ زۆر سپاست دەکەین کارۆخ مەولود بەرپرسی بەشی تۆمار لە بەڕێوبەرایەتی پۆلیسی هاتوچۆی ڕاپەڕین ئەم بەیانیە لەگەڵمان بوویت و کۆمەڵێ پرسیاری هاوڵاتیانت وەڵام دایەوە کە لەلایەن گەڵاڵە بووە زۆر سپاست دەکەین. زۆر سپاس سنچۆ. بەڵێ وەک وتم چەند ڕۆژێکی کورت و کەممان ماوە کە وەرزی زستان بەڕێ بکەین و تەواو بێت با بزانین وەرزی زستان چۆن ماڵاواییمان لێکات لەم ڕۆژانە کەش و هەواکەی خۆیمان چۆن بۆ دەردەخات با ڕەوشی کەش و هەوای شارەکانی کوردستان ببینین بزانین ئەمڕۆ بە چ شێوەیەک دەبێت.